ئەم کاتتان باش بینەرانی پرۆگرامی تەندروستی و ڕۆژوو هیوای تەندروستیەکی باشتان بۆ دەخوازم لە پرۆگرامی ئەمڕۆدا باس لەوە دەکەم زۆربەمان لە کاتی بەڕۆژووبووندا تووشی سەرێشە دەبین هۆکارەکانی سەرێشە چین پێویستە چی بکەین تا سەرێشەکەمان کەم بێتەوە لەگەڵ دکتۆر عەلی بەرزنجی پسپۆڕی هەناو و دڵ باسی ئەم تەوەرە دەکەین دکتۆر سڵاوی خوات لێبێتن چۆنی؟ سڵاو لە ئێوەش ڕەمەزانی پیرۆزتان پیرۆز بێت. زۆر سپاس لە تۆش پیرۆز بێت دکتۆر با سەرتا لەوە دەست پێ بکەین لە ڕەمەزاندا زۆربەمان تووشی سەرێشە دەبین هۆکاری ئەوە چیە کە ئەو سەرێشەمان تووشە بێتن؟ بەڵێ زۆر سپاس تەبعەن جەنابت ئەزانی سەرهێشان یەک لە ئەوە باوەکانە یعنی گلەیە باوەکانە ئەوانەی خەڵک زۆربەی زۆریان ئەڕۆن لای دکتۆرەکان بۆ ئەو بۆ ئەو هۆکارە بەڵام لە مانگی ڕەمەزان ئەو سەرهێشانە بالفعل وەکو جەنابت باس کرد ئەیبینین زیادەکە تەمان خۆمانە هەموومانە زانین پێش مانگی ڕەمەزان هەموومان خەوێکی تایبەتی خۆمان هەیە لەسەری ڕۆشتینە ساڵەکە هەمووی هەمومان خواردنێک کاتی خواردنێکی تایبەتمان هەیە لەسەری ڕۆشتینە بەڵام دێتە سەر ئەم مانگی ڕەمەزانە پیرۆزە سێرەکەی زۆربەی خەڵکەکە خەوی تێکەچێ وەکو جاران نامێنێ خواردنیشی تێکەچێ لەبەرەوە هۆکار ڕئیسیەکانی سەرهێشان پەیوەندیە بە تێکچوونی خەو و خواردن لەم مانگە ڕەمەزانە پیرۆزدا ئەتوانین بە گشتی هۆکارەکان بیکەینە چەند هۆکارێک ئەوەی ئێمە بینیومانە ئەبنە هۆکاری سەرهێشان لەم مانگە پیرۆزەدا تەمان هۆکار هەیە کاتی کاتی بە ڕۆژی بوون یان بەعزا هۆکارش کە دوای ڕۆژی شکاندن ئەو کەسانە تووشی سەرێشانە بن تەمان هۆکاری پێش کاتی بەڕۆژی بوون وەکو جەناب دەزانی مانگی ڕەمەزان بە زۆربەی کات بۆ ڕۆژی بوون لە ناوی لە بینی سیانزە چواردە بۆ بۆ شانزە سعات دەڕوە ئەوە بێتە هۆکاری دابەزینی ڕێژەی شەکرە ناو جەستەمان ئەو کەسانی بینیانە شەکرە دابەزێنە ناو لەشیان ئەبنە تووشی ئەبێتە تووشی سەرهێشان لە ناو کەسانە لەبەرەوە کاتی ڕەمەزانی ڕۆژی بە ڕۆژی درێژ ئەوا بێتە هۆکاری سەرهێشان خاستن دابەزینی ڕێژەی شەکرە بازە کەسێک هەیە جەنابەت بینیوتە جگەرە چێشن پێش ڕەمەزان زۆر جگەرا چێشێتەوە زیاتر لە پاکەت یا دوو پاکەت یا سێ پاکەت دێتە سەر مانگی ڕەمەزانە پیرۆزە دەبێ نەچێشێ چکە قەدەغەیە یا بلێن ڕۆژەکەی بۆ حساب نابێ گەر بە ڕۆژوو بێ ئەبێت تا کاتی ڕۆژی گرتن ئەو کەسانە مادەی نیکۆتین لە ناو جەستەیان دەرەچێ ئەبێتە هۆکاری توڕەبوونیان هەمان کات شووەکاری سەرێشان لە ئەو کەسانە ڕەنگە سەرهێشانێکی زۆر بێجگە لەوەش بازە کەسێک ئیدمانی مادەی قاوە خواردنەوەیە یعنی قاوە زۆرە خواتەوە جەناب تەزانی قاوە زۆر مهمە و کاریگەرە بۆ تەرکیزی ئێمە لە ئیشمان تەرکیزی ئێمە لە لە کارەکانی خۆمان هەیە قاوە زۆرە خواتەوە ڕۆژی زیاتر لە کوپێ دوو کوپ سێ کوپ زیاترە خواتەوە هەتاکو بتوانێت ئیش خۆی بکات لە چی فێر بووە دێتە سەر ئەم مانگە ناتوانێت قاوە بخواتەوە کەوا ناتوانێت قاوە بخواتەوە مادەی کافاین هەیە لە ناو قاوە ئەو مادەیە و پێلن withdrawal یان دەرەچێت لە ناو جەستەی و کەسانە هەمان کاتش ئەبێتە هۆکاری سەرێشانێکی زۆر لە ئەو کەسانە بازە کەسێک هەیە فێر بووە بخەوێ خەوی هەمووی شەوان دەبێ هە سعات ئێمە هەمومان دەبێ لای کەمی هە سعات بۆ 9 سعات بخەوین شەوانە بە بۆنەی ئەو مانگە پیرۆزە و نۆشکردن و تاعەت و یان خەڵکێک هەیە زۆر شەوان خەوی لێ ناکەوێ چکە ناتوانێت بخێ هەمی خەڵک خاستان هاوینانش بە دێتە دەرەوە خەوی لێ ناکەوێ کەوا بەشەر کەمتر لە هە سعات بخەوێ ڕۆژەکە دەست پێکات سەریێشێت و تااقەتی نامێنێت و خوڵقی نییە لەگەڵ کەس قسە بکە ئەوش یەک لە هۆکارەکانی سەرێشانە و چەند هۆکاری ترش هەیە بازە کەسێک نەخۆشی شەقیقەی هەیە ئەسڵەن شەقیقە نەخۆشی سەرێشانێکی بەردەوامە بازە کەسێک تووشە بن پێش ڕەمەزانش هەیەە و لەبەر مانگی ڕەمەزانی پیرۆز ئایا کاتی نان نەخوا مەسەلەن یان دوای نانخواردن هەیە تووشی ژانە سەرێکی بەخوەتە بن بازەکە نەخۆشی ترش هەیە خوێن کەم بوونە بازە نەخۆشەکانی قۆڵۆنە ئەوانە بەگشتی کاتی ڕۆژوو بەڵام دوای ڕۆژی شکاندنش بازە کەسێک هەیە ئەوانەی خواردنی چەور زۆر بخۆن یا خواردنێکی زۆر شیرین بخۆن یا گۆشتێکی زۆر بخۆن ئەبێتە دابەزینی فشاری خوێنیان چکە خوێنەکە گشتی ڕۆ بۆ ناو گەدایان بۆ ناو ڕیخەڵۆکیان ئەو شەبێتە هۆکاری سەرهێشان دوای ڕۆژی شکاندون سێرەکەی و کەسانە ناتوانێت چاوی بکاتەوە سەری وەختە بتەقێ ناتوانێت بڕاتە دەرەوە ناتوانێت تەراویحش بکە لەبەرەوەی سەری دێشێت و دەبێت بخەوێ ئەمانە بە گشتی هۆکاری ئەمە هۆکارەکانە چی بکەین بۆی سەرێشەمان کەم بێتەوە لە مانگی ڕەمەزاندا؟ بەڵێ تەبعەن لەسەر هەمووی هۆکارێک ئێمە عیلاجی تایبەتی خۆیە مەسەن ئەوانەی قاوە خۆرن زۆر پێش ڕەمەزان دەبێ هەوڵ دەن قاوە کەم بخۆنەوە لای کەمی دوو هەفتە یا سێ هەفتە ئەزانن مانگی ڕەمەزان دێ هەوڵدەن قاوە کەم کەنەوە کەم کەنەوە کەم کەنەوە کە مانگی ڕەمەزانی پیرۆزات ئەو کاتە هەوڵدەن. زۆر کەمتری کەنەوە و ژانەسەریان کەمترە بێ بەڵام ئەگەر هەر مەجبور بوون ئەتوانێ کاتی پاشیوان بۆ لەو ئێمە پێمان باش نییە قاوەیە زۆر بخوات ئەتوانێت کەمێک گچکە قاوە بخواتەوە ئەو ژانەسەرە لەشی تەحمولەکە هەتاکم ڕۆژی شکاندن ئەوە یەک ئەوانەی زۆر جگەرە چێشن ئیشاڵە مانگی ڕەمەزانە بێتە دەرفەتێکی باش بۆیان جگەرە جگەرە ڕابگرن بەڵام ئەگەر هەر پێیان ئەوە نەکرا دەبێ هەوڵدەن جگەرە کێشان کەم بکەنەوە لە مانگە پیرۆزە پێش مانگی ڕەمەزانیش هەوڵدەن جگەرە کەم بکەنەوە کاتی ڕۆژوو گرتن سێرهێشانیان کەمترە بێ و حالەتی خەوتن من پێم باشە دەبێ هەمووی خەڵکێک کە مانگی ڕەمەزان بێ بڕۆژی بێ دەبێ هەوڵدا هە سەعاتی خۆی بخەوێ من پێم باشە شەوان زوو بخەون با هەستێ بەرەوە بەیانی نۆژی خۆی بکە یا عیباداتی خۆی بکە بەس دەبێ ڕۆژی لای کەمیە ساعت بخەوێ گەر هەر نا دەبێت نیوەڕۆکەی هەوڵدا بخەوێ ئەگەر نەخەوێ بالفعل ئەوانە سەرێشانێکی زۆریان تووشە بێ ئەوانەی نەخۆشی شەقیقەیان هەیە و یعنی مانگی ڕەمەزانش دەبێ بەڕۆژوش بن ئەوانە ڕاستی دەبێ بڕۆنە پسپۆری دکتۆری خۆیان دکتۆری پسپۆری خۆیان عفوەن عیلاجیان بۆ بنووسێ و هەوڵش دەن پێش ئەگەر بە برسی بوون ڕێژەی شەکر دابەزی ناو جەستەیان ژانە سەریان توش بوو دەبێ هەوڵ دەن خواردنەکەی خۆیان تاخیر کەن پێش بانگدان نانی خۆیان بخۆن هەتاکم تووشی شەکر دابەزین نەبێ ژانە سەریان توش بێ ئەگەر نا عیلاجی تایبەتی شەقیقە هەیە عیلاجی ئاسانە ئەگەر هەر نەبوو بەعزە ئازار شکێنێک هەیە ینی وەکو بلێی دەرمانی سەرهێشانە ئەتوانی وەریگرێ کاتی پاشی و توانی کۆنتترۆلی ژانەکەی بکە هەتاکم ڕۆژی خۆشکێنی ئەمەش چارەسەرەکە ئەی چ خواردنێک هەیە کە ژانەسەر کەم بکاتەوە لە کاتی ئیفتاردایان پاشەودا بیخۆین ڕاستی زۆربەی خواردنە قورسەکان ژانەسەر زیادەکە بە پێچەوانەوان خواردنەکانی ئەوانەی سوکن لەسەر جەستە وەکو سەوزەوات وەکو ماستە، پەنیرە، سەوزەوات وەکو خیار و خاس و ئەوە، میوەش بەعزە میوەیەک هەیە من بە تایبەتی مۆز ئەیبینم باشە کاتی پاشیوان بەشەر بیخوا، دائیمەن کەوا ڕۆژی خۆمان شکاند نابێ خواردنێکی زۆر بخۆین خاستەن خواردنێکی چەوری و یا گۆشتێکی زۆر بخۆین چونکە ئەبێتە هۆکاری سەرئێشان خواردنێکی کەم بخۆین وەرزشی زۆر موهیمە وەرزش کردن و جولانەوە ئەوانە ئەبنە هۆکاری کەمبوونەوەی ژانەسەر. چکە خۆت جەنابت دەزانی کە بەشەر چەند دانشێ زیاتر ئەوەندە ژانەسەری زیاتر تووشە بێ دەبێ وەرزش بکات دەبێ هەوڵدا بجولێتەوە دەبێ دوای ڕۆژی شکان بتوانێت پیاسەیە بکات لە پارکێک لە شوێنێک بتوانێت حرەکەیە بکات ژانەسەرەکەی کەمترە بێتەوە ئەو بەگشتی بەو خواردنانی بتوانێت دووری کات لە ژانەسەر. دکتۆر بێجگە لە سەرێشان زۆربەمان لە کاتی ڕەمەزانە توڕابین توڕەبوونێکی توندڵە کەمترین شت توڕابین هۆکاری ئەم توڕەبوونە چییە بۆچی ئێمە لە ڕەمەزاندا زیاتر توڕابین لە چاو پێش ڕەمەزان. بەڵێ ئەوە بە تەئکیدەوە زۆر شەی بینین نەک بەس توڕە بوون جار وایە شەڕشە بینین هەرچەند لە مانگە کە پیرۆزە دەبێم دوورکەینەوە لە لە قسەی ناشیاو یا جنێو یان توڕە بوون یا شەڕ بوون چکار مانگی ڕەمەزان بەس ئەوە نییە ئەمە ڕۆژی خواردن دەبێ ڕۆژی ئەفعال و تەسەروفاتشمان بێ ڕاستی بالفعل وەکو جەنابت ئاماژەت پێ کرد تەواوە چکە یەک لە هۆکاری توڕە بوون دابەزینی ڕێژەی شەکرە ناو جەستەمان ئەبێتە هۆکاری چەند هۆرمۆنێک لەناو جەستەمان دروست بێ ئەو هۆرمۆنانە وەکو مادەی ئەدرنالینە ئەپینەفرینە مادەی کۆرتیزۆنە ئەم مادانە زیاد دەکات لەناو جەستەمان ئەگەر زیادی کرد ئەبێتە هۆکاری توڕەبوونمان دەست لەرزینمان عرەقکردنمان تەسەروفاتی ناشیاوەکەین حادسەی سیارە زۆرە بینین بە پێچەوانەی هەمووی کەسێک وازانن کەوا نان نەخۆن فشاری خوێنیان دێتە خوارەوە بە عکسەوە فشاری خوێن بەرزە بێ کاتی بە ڕۆژوو بوون دەبێ خۆمان فێرکەین لەسەر ئەو شتانە بە منیش بەڕای من ئەگەر بەشەر تەحملی ئەو شتە بکە و پێی بکرێ ئیسراحەتە بکە یان بۆ خۆی بخەوێ یان دەمچوی بشوە بە ئاوێکی سارد یان دووشێکی سارد وەرگێ یا فێنک ئەتوانێ ئەو مادە ئەو تووڕەبوونە کەمێ کەم کاتەوە ناو جەستەی خۆی. باشە دکتۆر ئەی کۆتا ئامۆژگاری چیە بێت بۆ بینەران بە تایبەتی لە مانگی ڕەمەزاندا؟ وەڵاهی بەم مانگە پیرۆزە مانگی تاعەتە ئیشەڵا خوا قبوڵی تاعەتی هەمویانەکە پێم باشە ڕاستی ئەوانەی ژانەسەریان تووشە بێ زۆر پێش ڕەمەزان ئایا لە ناحیەتی مادە فێربوونی مادەی قاوە یا چای زۆر خواردن یان جگەرە چشان دەبێت پێش ڕەمەزان خۆی ئامادەکەبەوە بەڕای من هۆکە ژانە سەرەکانی تر هەمووی ئەتوانێت چارەسەی کە قەنەعاتی خۆم لە ڕێگای خەوتن پێی بکرێ ڕۆژی بە باشی بخەوێ قەناعەتم ژانە سەر زۆر زۆر کەم ئەبێتەوە خواردنی تەندروستیش تەبعەن. دکتۆر زۆر سپاس بۆ زانیاریەکانت زۆر سپاس کە لەگەڵماندا بووی. زۆر سپاسی ئێوەم زۆر مەمنون. زۆر سپاس. زۆر سپاس. بەڵێ بینەران بەم شێوەیەش گەیشتینە کۆتا پڕۆگرامی ئەمڕۆی تەندروستی و ڕۆژوو هیوای هیوادارم جێگای ڕەزامەندی هەموو لایەک بین تا پڕۆگرامێک تر پێتان ئەڵێم ئاگاتان لە تەندروستیتان بێت هیچ شتێک لە تەندروستی گرنگتر نییە.